چینە لای تەوەرەکانی ئەمڕۆمان، یەکەم تەوەرمان تەوەرێکی تەندروستییە کە باس لە نەخۆشیە باوەکان و کاریگەریەکانی ئەکەین لەسەر ئێسک و جومگەکانمان. با بزانین ئێمە ئێسکەکانمان فەرمانی چییە و لە هەمان کاتیشا لە جەستەی ئێمە چۆن ئەتوانین ئێمە بە شێوازێ لە شێوازەکان پارێزگاری لێ بکەین. ئەوەی کە گرنگە ئێسکەکان ڕۆڵێکی بەرچاویان هەیە لەوەی کە ڕۆژانە ئێمە بتوانین جوڵەکانمانی پێ بکەین یاخود پەلەکانمان بە شێوازێکی باش بتوانین ئەو کار و فەرمانانەی کە هەیە ڕۆژانە ئەنجامی بەین. بەڵام لێرە کۆڵەکەی پرسیار جەستەمانە. کۆمەڵێ پرسیار دروست ئەبێ ئایا نەخۆشیە باوەکان، نەخۆشیە درێژخایەنەکان تا چەند کاریگەریان هەیە لەسەر ئێسکەکانمان؟ یاخۆ ئەو کەسانەی کە لاوازن چۆن بتوانن پارێزگاری لە ئێسکەکانی خۆیان بکەن؟ یاخۆ ئەو کەسانەی پێچەوانە کە قەڵەون کێشێکی زۆریان کەوێتە سەر زەختێکی زۆر و هێزێکی زۆر لەسەر ئێسکەکانیان چۆن خۆیان بپارێزن؟ بۆ ئەمانە کۆمەڵێک گفتوگۆی زیاترەکەین کە ئێوەش بینەرمان بن بتوانین زیاتر زانیاری وەرگرین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕێبوار عەبدوڵا عەلاف پسپۆری نەشتەرگەری ئێسک و جومگە و شکاوی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆیە گەر بفەرموێت. بەخێر بێی دکتۆر گیان. بەیانی باش. بەیانی بەیانی باش بەڕێزت دکتۆر. باش. بەیانی باش. بەخێر بێیت. حواڵێ بەخێر باشی. بێی سەرچاو. زۆر بەخێر سپاس. بێی. بەیانی بەخێر بێی. باش. باشی بەیانی باش. بەڕێزت زۆر زۆر خۆشحاڵ بووین بەخێر بە بێی. ئامادەبوونت فەرموو. دکتۆر گیان. بەخێر بێی. زۆر سپاس. دکتۆر ئیشەڵڵا کە هەمووان تەندروست بن لەم کەشەیا زۆر کەس قاچی هەڵەخلیسکێ خوانەخواسە ئەکەوێ ئا ئەمەشمان هەیە لەم ڕۆژانەیا بەڵێ. شکاوی دروست ئەبێ لەم ڕۆژانەی خوانەخواستە زۆر کەس لەبەر ئەمە سەردانە ئەکا. بە دڵنیایی ڕۆژی سەرما و ڕۆژی بەستەڵەک بێ وریایی زیاتر بەکاربێنین چونکە شکاوی دروست دەبێت کەوتن زیاتر دروست دەبێت. قساکەین لەسەر ئەوەش دکتۆر. زۆر باشە زۆر بەخێر بێی دکتۆر گیان سپاس بۆ ئامادەبوونت بێگومان باس لە ئێسکەکەین و بزانین ئێسک بە شێوازێکی چی گشتی کارە سەرەکیەکانی چییە؟ بەڵێ ئێسک وەکو پێکاتەیەکی وەکو ئۆرگانێکی گەورەی ناو لەش مجموعەیەک کاری هەیە یەکێ لەوانە بە ناوی خۆیەوە ئێسکە پەیکەری لەشمان قیافەی لەشمان ڕاگرێ ئەبێتە هۆی ڕاگرێکی گەورە بۆ ماسولکەکان و پێکەوەلکانی جومگەکان و جوڵەی لەش ڕێگەخا. یەکێک تر لە کارەکانی ئەوەیە ئۆرگانە گرنگەکانی ناو سنگ و ناو سەر ئەپارێزە وەکو مێشک و وەکو دڵ و وەکو سییەکان. کارێکی تری هەیە وەکو کۆگایەک وایە وەکو مەخزەنێک وایە بۆ هەنێ مینراڵەکان و هەنێک لە خوێیەکان وەکو کالیسیۆم وەکو ئاسن کارگەیەکی گەورەشە بۆ دروستکردنی خوێن خوێن لە ناو مۆخی ئێسکەکانەوە دروست دەبێت جگەل لەوەی ئێسک ئێسکە وردەکانی ناو گوێ کە کارێکی زۆر زۆر گرنگەکەن بەوەی کە ئەو دەنگانەی دێنە گوێمانەوە ئەیگۆڕن بە نیشانەی دەماری بۆی مێشک بیخوێنێتەوە. ئێسک زۆر گرنگە و کارەکانی زۆر زۆرن هەر وەکو ئۆرگانێکی مردوو نییە. دکتۆر حسابی بەشێک و ئۆرگانێکی زیندووی بۆ کرێ لە جەستەیا؟ بە دڵنیایی ئێسک زۆر کەس لەوانەیە بزانێت بەس پەیکەرێکە و وەستاوە ینی بۆ نمونە ئەگەر سێری کاری دڵ بکەیت ئەڵێ لێدانی دڵ هەیە و لێدانی دڵە پێورێت بەڵام لەوانەیە ئێسک بە ئۆرگانێکی مت یان مردوو بزانرێ بەڵام ئێسک زۆر پڕ لە چالاکیە ئەو چالاکیانەشی لە ناو ئێسکا هەن ڕۆژانەیە ئێسک زوو زوو خۆی تازە ئەکاتەوە ئەو نوێبوونەوەیە لە ناو ئێسکا ئەو درێژبوونە یاسای تایبەتی خۆی هەیە کۆنترۆڵی تایبەتی خۆی هەیە بە گەشەشەکە بەردەوام بەڵێ بە دڵنیایی لە کاتی گەشەخە زۆر باشە چۆن ئێسک خۆی ئەگونجێنێت دکتۆر لە ناو جەستەی ئێمەی مرۆڤا؟ بەڵێ ئێسک بە ڕێژەی ئەو ئەو زەختەی کە ئەچێتە سەری ئەو خۆی ئەگونجێنێت. بۆ نمونە ئەگەر تۆ بیر لە چالاکیەکی وەرزشی بکەیتەوە لە کاتی ڕاکردنێکە یا لە کاتی بەرزکردنەوەی قورساییەکە ئەو هێزەی کە ئەچێتە سەر ئێسکەکە سیگناڵێکی تیا دروست دەکات خەبەرێکاتەوە کە ئەم مرۆڤە چالاکیەکانی بەدەرترە لەوەی کە ئەو ئێسکە هێزی هەبێت. لەبەرئەوە زیاتر کالیسیۆم تیایا ئەنیشێت، کالیسیۆمیش مادەیەکی بەقوەتە وەکو چیمەنتۆ کارەکا، ڕیشاڵە پڕۆتینیەکان و کۆلاجین لە ناویان زۆر بەقوەتترە بێت. خۆی ئێسک بەڕاستی پێکهاتووە لە سێ بەشی گەورە. بەشێکیان ئەو خانانەیە کە ئێسکەکە دروست ئەکاتەوە و ئەو خانانەیە کە ئێسکەکە نوێ ئەکاتەوە یانی خەلایە خراپە کۆنەکانی لابا و هی تازە دانێت کەواتە خانەی تایە ئەم خانانە لە ناو مەجموعەیەک ڕیشاڵی زۆر پڕۆتینی بەقوەت کە پێیان ئەوترێت کۆلاجینەکان، ڕیشاڵە کۆلاجینەکانی زۆر بەقوەت بە یەکیەوە بەستێتەوە. هەموو ئەم دوانەش لە ناو با بڵێین وەکو شلەیەک وایە بەڵام زۆر بە بەقوەتی کە بریتە لە کالیسیۆم. یاسای وۆڵف هەیە، Wolff's Law. ئەمە چییە؟ ئەم یاسایە لە ئێسکا ئێمە لە کۆلێژی پزیشکی یا لە قوتابخانەکانی زۆر جارە خوێنرێت هەرچەندە ئەو یاسایە زۆر کۆنە لە ئێسکا هەرچەندە تۆ هێز بخەیتە سەر ئێسک ئەو ئێسکە بەقوەترە بێت واتە چەند تۆ چالاکی وەرزشی بکەیت ئێسکت زیاتر کالیسیۆم و زیاتر خانەکان و زیاتر ڕیشاڵەکانی تایە چڕەبێتەوە. ئێمە خۆمان ئەڵێین ماسولکەکانمان گەورەئەکەین و بەهێزیەکەین بۆ لە کۆمەڵێ وەرزشی لەشجوانیە بەرزکردنەوەی قورسایی کەواتە ئەمەش بەشێکی تر سوودی هەیە کە ئێسکەکانیشمان پتەوەکات. بە دڵنیایی ئێسکەکان زووتر دەست پێکا بە گەشەی زۆر بە قوەت و هەر هەردەم بینیومانە ئەو کەسانەی کە لە تەمەنێکی مناڵیەوە یا تەمەنێکی هەرزەکاریەوە زوو دەسەکەن بە کاری قورس ژیانیان قورسە و ئیشی کرێکاریەکەن ئیشی ئەوەکەن یا ئەوانەی کە زۆر زوو دەست بە وەرزشەکەن ئێسکیان زۆر پتەوترە زۆر ڕێکخراوترە زۆر بەرگەی سەدماتی دەرەوە و بەرکەوتنی دەرەوە ئەگرێت وەکو لە یەکێک کە زۆر کار نەکات زۆر دانیشتبێت جوڵەی کەمتر بێت. باشە بەڵام دکتۆر کاتێ باسی ئێسکەکرێت جومگەش دێتە ئارا لەگەڵی وایە؟ بەڵێ. تەندروستی جومگەکان چون هەندێک جار لەوانەیە ئەم جوڵانە بۆ ئێسکە بۆ جومگەکان باش نەبێت. بەڵێ جومگەکان کۆتایی ئێسکەکانە بەیەگەگەن. و بە دیزاینێکی دیاری کراو کە لە ناوەوەی ڕووپۆشی هەیە جگە لە ڕووپۆشەکە شلەمەنی تایە ناو جومگەکان بە دڵنیایی ئەگەر هێزی زۆریش بکەوێتە سەر جومگەکان بە شێوەیەکی با بڵێن هەڕەمەکی گەر ڕێکخراو نەبێت وەرزشەکە کار لە تەمەنی جومگەکانەکە کاتە بێ ئاگاو لە هەمووی بێ. هەمووی ئەبێ ئاگام لێ زۆر باشە ئەمە بە شێوازێکی گشتی کار و فەرمانی ئێسکە ئەنجا با بچینە سەر هۆکارەکانی کە گرفت بۆ ئێسکمان دروست دەکات با بزانین ئەو گرفتانە چین کە ڕووبەڕووی ئێکس ئێسکی ئێمە بێتەوە دکتۆر. بەڵێ بە دڵنیایی ئێسک تووشی چەند کێشەیەک ئەبێت لە با لە نەخۆشیەکانەوە دەست پێ بکەین. ئەو نەخۆشیانەی کە کار لە ئێسکەکەن زۆرن ڕێژەیەکیان بە ڕاستەوخۆ کار لە فەرمانەکانی ئێسکەکات و کاری ئێسک تێگە ڕێژەیەکی تریشیان بە ناڕاستەوخۆ کاری تێکا واتە بۆ نمونە گەر یەکێک لە نەخۆشیە درێژخایەنەکان هەڵبژێرین ڕۆماتیزمی جومگەکان ئەم ڕۆماتیزمی جومگانە ناوپۆشی ناو جومگەکە تێگەدا و تووشی هەوکردنێکی بەردەوامێکات و تووشی داخورانە بێت ئەمە کارلێکێکی ڕاستەوخۆیە بەسەر کۆتایی ئێسکەکانایە بە تایبەتی ئێسکە گەورەکان بەڵام هۆکاری ناڕاستەوخۆ هەیە بۆ نمونە نەخۆشی نەخۆشیە درێژخایەنەکانی گورچیلە، نەخۆشیە درێژخایەنەکانی ڕیخۆڵەکان و قۆڵۆن، شەکرە، نەخۆشی شەکرە، نەخۆشی کوێرە گلاندەکانی تر وەکو غودەی دەرەقی پەریزادەوە هەمووی کار ئەکەنە بە ناڕاستەوخۆیی. چۆن بە ناڕاستەوخۆیی؟ بۆ نمونە هەوکردنی درێژخایەنی ناو ڕیخۆڵەکان لەوانەیە کار کاتە سەر ڕێژەی هەڵمژینی ئەو ڤیتامین دی و کالیسیۆم و مینڕاڵانەی کە زۆر پێویستە بۆ پێکهاتەی ئێسک یاخود نەخۆشی شەکرە ئەبێتە هۆی لاوازبوونی ماسولکەکان و لاوازبوونی هەستکردن لە پێیەکان و لە لە لاقەکاندا، ئەمەش دەبێتە هۆی کە ئەو کەسە چالاکی نەمێنێت، چالاکیشی نەما بە ناڕاستەوخۆ ئێسکەکان زۆر فشەڵ و پوتەڵە بێت. باشە دکتۆر کێشەیەکی تر هەیە بە تایبەت لە خاتوونەکان ئەویش نەرم بوونەوەی ئێسکەکانە ئەگەر لەسەر ئەمەش عەزیەت کێشی هەندێ زانیاریمان پێشکەش بڵێ نەرم بوونی ئێسکەکان ئەمە نەخۆشیەکی دیاری کراوە هەر لە خانمانان نیە بەڕاستی لە پیاوانیش دروست دەبێت و لە هەنێ خاتوونەکان پێم وابێ لە دوای ئەوەی کە لە ساڵی مانگانە ئەوەستن پشکی شێریان بەرکەوتوە لە نەرم بوونی ئێسکەکان هۆکاری ئەوەش. هۆکاری سەرەکی بۆ دابەزینی ڕێژەی ئەو هۆرمۆنانەیە کە لە دوای تەمەنی 45 یا 50 ساڵی دەست پێکات. ئەم هۆرمۆنانە با بڵێین تەحفیزی دروستبوونی ئێسک و جومگەکان ئەکەن لەبەرئەوەی کار لەسەر کالیسیۆم و لەسەر هەڵمژینی ڤیتامینەکان ئەکەن کە زۆر گرنگە بۆ بۆ ئێسکەکان بەڵام هۆکارێکی تری ئەوەیە کە ئەو خانمانە ئەگەنەوە تەمەنی 45 بۆ 50 ساڵی زۆر احتیمام بە وەرزش نادەن و ئەو هۆرمۆنانەیان کە دائەبەزێت پێویستە وەرگیرێتەوە بە شێوازێکی تر بەهۆی دەرمانەوە یاخود بەهۆی هەنێک پێکهاتەی تایبەت کە پێیان ئەدرێ وەکو هۆرمۆنات بە دڵنیای لەژێر چاودێریە بۆ ئەوەی ئێسکەکان بەو شێوازە دانەخورێ. باشە دکتۆر بێینە سەر ئەوەی کە من لە پێشەکیەکەشا باسی ئەوم کرد قەڵەوی خۆی بووە بە نەخۆشیەک یانی ئەو کێشە زۆرەی جەستە و دوایش باسی کەسی لاوازەکەین لاوازی و قەڵەوی تا چەند کاریگەریان هەیە لەسەر ئێسکەکانمان؟ بەڕاستی کێشی زۆر کاریگەریی ڕاستەوخۆ ئەکاتە سەر جومگەکان واتە کۆتایی ئێسکەکان. جومگەکان بە شێوەیەک دیزاین کراون کە توانا توانای بەرگریکردنیان بۆ هێزەی کە ئەخرێتە سەری دیاریکراوە و کۆتایی ئێسکەکان لە ناو جومگەکانە ناوپۆشێکی کڕکڕاگەیی پێوەیە، ئەم کڕکڕاگەیە توانای توانای وەرگرتنی هێزی دیاریکراوە. کەسی قەڵەو هێزێکی زۆر زۆر ئەخاتە سەر ماسولکەکان و چالاکیشیان کەمە. هێز ئەچێتە سەر جومگەکان تووشی داخورانی پێشوەختەیەکە. چالاکیشیان کەمە بێتە هۆی بێهێزبوونی ئێسکەکان، لاوازبوونی ماسولکەکان، کە ئەمانەش بە ناڕاستەوخۆ هەر کار دەکاتەوە سەر فەرمانەکانی ئێسک و جومگەکان. ئەی پێچەوانەکەی کەسی زەعیف و لاواز ئەوان کێشی زۆریان نییە بەڵام چی کاریگەرییە لەسەر؟ لاواز ئەگەر لە ڕووی لە ڕووی کێشەوە بڵێی لاوازە، لەوانەیە کاریگەریی خراپ نەکاتە سەر ئێسکەکان و سەر جومگەکان، بە پێچەوانەوە کار باشە گەر لاواز بیت. بەڵام گەر لاواز بە شێوەیەکی تر باسکەی کەمی ڤیتامینەکان بێت و کەمی پڕۆتین بێت و کەمی ئاسن بێت و کەمی ئەو شتانە بێت کە زەرورە بۆ بۆ لەش خاستەن کەم خوێنی ئاسنە لاوازی لە ڕووی تەندروستیەوە کار زۆر ئەکاتە سەر جومگەکان و زۆربەی کاتەکان نەخۆشیە درێژخایەنەکان وەکو نەخۆشیەکانی گورچیلە گەر درێژخایەن بێ عەجزی گورچیلە واتە لاوازی گورچیلە نەخۆشیەکانی غودەی دەرەقی و ژێر دەرەقی نەخۆشی شەکرە ئەمانە هەمویان ئەبنە هۆی ئەوەی کە ئێسکەکان لاواز بێت. باشە دکتۆر تەمەن چۆن کاریگەری دروست دەکات لەسەر ئێسکەکان بەدەر لە بۆ نمونە بابەتی نەرم بوونەوەی ئێسک لە خاتوونەکان بەدەر لەوە بۆ نمونە لە پیاوان یان بە شێوەیەکی گشتی پەیوەندی تەمەن و بەڵێ بە ئێسکەکان شێوەیەکی چۆنە؟ گشتی وەکو هەموو ئۆرگانەکانی تری لەش وەکو پێست وەکو قژ وەکو وەکو دڵ وەکو گورچیلەکان بەرەو پێشچوونی تەمەن وا ئەکات کە نوێ بوونەوەی ئێسکەکان زۆر کەم بێتەوە پێوترێ بۆن تێرنۆڤەر واتە تازەبوونەوە و نوێبوونەوەی ئێسکەکان کەمە بێتەوە ئەمەش وای لێ دێکە وان ببێتە هۆی شکاوی هەنێجار بە کەوتنێکی زۆر زۆر کەم بە تایبەتی شکاوی لە دەوروپشتی حەوز شکاوی لە دەوروپشتی مەچەکە خۆیان دەگرنەوە لەگەڵ تەمەنا بە دڵنیایی گورچیلەکان لاواز دەبن، بە دڵنیایی دەمارەکان لاواز دەبن و تووشبوون بە نەخۆشیە دەماریەکان زۆر زیاترە وەکو نەخۆشی پارکینسن، وەکو نەخۆشی جەڵدەی مێشک، وەکو لاوازبوونی ماسولکەکان، وەکو بێهەستبوونی پێکان کە بە تایبەتی لە نەخۆشی شەکرە و نەخۆشی ترایە. نەخۆشیە دەمارەکان کاریگەریی زۆر زۆرەکەنە سەر ئێسک چونکە چالاکی ئەو مرۆڤە ناهێڵن. کە چالاکی نەما بە کارێکی ناڕاستەوخۆیی ئێسکەکان زۆر لاواز دەبن و جاری واش هەیە لە کەوتنێکی زۆر بەسیتا تووشی شکاوی زۆر گەورە بن. زۆر باشە دکتۆر بێینە سەر ئەوەی کە ئێمە خۆمان پێش ئەوەی تووشی هەر گرفتێک بین. با خۆمان پێشتر خۆمانی بۆ ئامادەکەین بۆ یەک گرفتەکەشمان توش بوو بە زۆر ڕەنگدانەوەی خراپی نەبێت لەسەرمان ئێستا بە تایبەتی باسی وەرزشکردن بکەین باسی ئەوە بکەین جوڵەی ڕۆژانەی خۆمان لەگەڵ وەرزشکردنەکەیا خواردنێکی تەندروست ئەڵێ شیر بخۆ هێلکە بخۆ ئەم بابەتانە بخۆ کاریگەری تەواوی هەیە لەسەر ئێسکمان خەوێکی باش پشوودانێکی باش کاریگەری هەیە لەسەر ئێسکمان ئەمانە وەکو کۆمەڵێ lifestyle ی ڕۆژانەی خۆمان تا چەند ئەتوانین ئێمە پێش لەوەی هەر گرفتێکی شکاوی و توشبوونی هەر داخورانێک بین ئێمە بتوانین بینایەکی باش بۆ خۆمان بکەین. بەڵێ جا بە دڵنیایی ئەوە لە گەنجانەوە دەست پێ بکەین لە هەرزەکاران و لە مناڵەوە. کە لە گەشەیان. بەڵێ لە کاتی گەشان زۆر زۆر زەرورە کە چالاکی وەرزشی و بەڕاستی پەروەردەی وەرزشی بکرێن. وەرزش پەروەردەیە گەر لە تەمەنێکی مناڵی و هەرزەکاریەوە فێر نەکرێن زۆر کێشەیە بە تایبەتی لە دنیای تازە سەعاتەکانی بەکارهێنانی شاشە ڕەنگدانەوەیەکی زۆر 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 نێگەتیڤی لەسەر لەسەر ئێسکەکان و لەسەر جومگەکان ئەبێت لەسەر چالاکی ئەو مرۆڤە ئەبێت بە شێوەیەکی گشتی بەڵام ئەو ڕێنمایانەی کە زۆر باشن بۆ ئێسک یەکەم وەرزشکردنە، وەرزش ئەبێت بەشێ بێت لە کاری ڕۆژانە وەکو ژەمی خواردن وەکو هەموو شتەکانی تر. دکتۆر دووهەم. وەرزشی ئەوەی کە جەنابت مەبەستە لەشجوانی یان هەر وەرزشێکی ترە توانێت؟ هەموو جۆرە وەرزشەکان، پیادەڕەوی لە هەموویان باشترە بۆ ئێسک، ڕاکردن، مەلەوانی، وەرزشی لەشجوانی، بەرزکردنەوەی قورسایی کە زۆر زۆر گرنگە بۆ ئێسک بەو یاسایی کە باسمان کرد. دووهەم دوورکەوتنەوە لە جگەرە کێشان، بەڕاستی جگەرە کارێکی زۆر negative ئەکاتە سەر پەروەردە و باشکردن و تەندروستی ئێسکەکان. شتێکی ترمان بیر نەچێت ئێمە لەگەڵ نەخۆشیەکانە پێویستە باسی ئەو دەرمانانە بکەین کە بۆ نەخۆشیە درێژخایەنەکان ئەنووسرێ و کاریگەری ئەو دەرمانانە لەسەر ئێسک بە تایبەتی دەرمانە ستیرۆیدەکان، بەکارهێنانی ئەو دەرمانانەی proton pump inhibitor یان پێڵێن بۆ مەعیدە بەکارێ بۆ گەدە بەکارێت بۆ سووتانەوەی گەدە بەکارێت و زۆر زۆر خەڵکێکی زۆر هەیە لە جیهانە بەکاری هێنێت ئەمانە تەسیری زۆر negative یان هەیە لەسەر تەندروستی ئێسک ئەتوانن ئەم دەرمانانە کە گەشتە ڕادەیەک کاریگەری بکاتە سەر ئێسکەکان دەبێت بە هەماهەنگی لەگەڵ پزیشکەکە ئەو کەسە ئاگادار بێت لە با بڵێن لە side effect و لە لە لایەنە لاوەکیەکانی ئەو دەرمانە و دەتوانن دەرمانەکە بگۆڕن بە شێوەیەکی تر یاخود دۆزەکەی جورعەکەی کەم کرێتەوە یاخود زیاد بکرێت. باشە دکتۆرە باسی دەرمان نەکرد ئێستا ڕۆژانە هەر کەسی ئاسایی نازانم کردویانە بە خوو بۆ خۆیان یاخۆ شتێکە لەگەڵ ژیانی خۆیانە ئێمە لە جەستەمانە ڕۆژانە گەدەمان باشتر ئەجوڵێ چونکە بەردەوام خواردن ئەخۆین و ئاو ئاو ئەخۆینەوە هەندێک کەس دڵە کزیەکی بۆ دروست ئەبێ حەپێک داکرمێنێ هەر لە گیرفانیا پێیەتی سەرێکی بە حاڵ ئەیەشێت ماندوویە ئەم گیراوە کیسانە هەیە لە ساب لە سەیدەلێکان بە داخەوەی فرۆشن ڕاستە ئەو کاتە چاک دەکات ئا ئەمانە ئەگەر ڕۆژانە تۆ بەردەوام بەکاری بێنی کاریگەری خراپ بەجێ هێڵێت؟ بەڕاستی ئەو دەرمانانەی کە بەکارێن بۆ بۆ گەدە بە تایبەتی ئەوانەیە پێیان ئەوترێ proton pump inhibitors ئەوانەی کە ترشەڵۆکی گەدە لابەن و بۆ بۆ بریناری گەدە بەکارێ ئەبێت لە ژێر ڕێنمایەکی تەواوی پزیشکا بەکاربێت. دوای ستیرۆیدەکان واتە دوای پریدنیزۆلۆن و ئەوانە کە هەنێ جار بە ناچاری بەکارێ بۆ نەخۆشیەکانی وەکو ڕەبوو بۆ نەخۆشیەکانی وەکو ڕۆماتیزمی درێژخایەن بۆ هەنێ هەستیاریەکان لە لەشا بۆ هەنێ نەخۆشیەکانی پێست بەکارێت ئەم دەرمانانە کە هی گەدەن بە دەرەجەی دوویەت لە دوای ستیرۆیدەکانەوە بۆ کاریگەری لاوەکی لەسەر ئێسکەکە. باشە دکتۆر جا ئێستا مادام باسی دەرمان کرا تەواوکەری خۆراکیشمان هەیە هەنێک کەس ئەڵێ با ئەم ئیحتیاتەش بخەم بۆ نمونە کەپسول هەیە حەب هەیە کەلسیۆم و ڤیتامین دی بەیەکەوە خۆی دەسەکا بە بەکارهێنانی ئا ئەمە ئەتوانێ باش بێت یان بۆ نمونە تۆ کەلسیۆمی زیایە لە جەستەتا گرفت دروست ناکا؟ خۆی تەواوکەرە خۆراکیەکان ڕێپێدراون بەکاربێت لە زۆربەی فارماسیەکانی دنیا ئەتوانن بەبێ ڕەچەتەی پزیشکیش بیەن بە هاوڵاتی ئەگەر نەخۆشیش نەبێ بەڵام بەڕاستی بۆ خودی ئەوانەش خۆیان ڕێنمایی لەسەرە توان ڕێنمایەکان بخوێننەوە بەپێی ئەوە بەکاربێت. ئێستا جەنابت ئەگەر بە کورتی ئاماژەیەکی بۆ بکەی بە شێوەیەکی گشتی ڕێنمایەکان چییە؟ بە زۆری تەواوکەری خۆراکیەکان ڤایتەمینەکانە. ڤایتەمینەکان دوو بەشن، بەشێکیان ئەوانەن کە لە ئاوا ئەتوێنەوە، بەشێکی ئەوانەن کە لە چەوریا ئەتوێنەوە، واتە چەورین، بۆ نموونە ڤایتەمین دی، ڤایتەمین ئی، ئەمانە چەورین. ئەوانەی چەورین لە لەشا کۆ ئەبنەوە و زیادەی ئەمانە کاریگەری لاوەکی ئەبێت. ئەبێ. بەڵێ. ئەوانەی کە لە ئاوا ئەتوێنەوە ئەتوانین بڵێین. ڤیتامین سی و ئەوانە. وەکو ڤایتەمین سی، وەکو ڤایتەمین بییەکان، زیادەی ئەمانە لە لەشەوە ئەچێتە دەرەوە بە تایبەتی لە ڕێی میز. لەبەر ئەوە ئەبێ ئەوانیش لە ژێر ڕێنماییا بن، ناکرێت یانی وەکو نوقڵ بیخۆیت. بەڵام کەمی ئەوانە لە لەشا کاریگەری زۆریان ئەبێت. بۆیە بە شێوەیەکی تەواوکەری خۆراکی دانراون. ناکرێت تۆ بچی بە بەردەوام چێکی ئەو هەموو ڤایتامینسە بکەی کە لە لەشتا هەیە. بەڵام ئەگەر یەکێ بە بەردەوامی بەکاری بێنێت ئەتوانێ ئەو ڤایتامینانەی کە لە چەوریان لە چەوری ئەتوێنەوە ئەوانە چێک بکرێن واتە ڤایتامین دی زۆریەکەی لە نەقسەکەی خراپترە زۆر جار کاریگەر لاوکێ بێ ئەی ڤایتامین ئەی ڤایتامین ئەی ئێسکیش زۆری ڤایتامین ئەی ئێسک تووشی داخوران ئەکات. دکتۆر بۆ نمونە گورچیلەکان پێم وابێ ئەگەر کەلسیۆم زۆر بەکار بهێنرێت بە شێوەی تەواوکەر لەوانەیە بۆ گورچیلەش باش نەبێت بەتەئکید وایە؟ خاسەتەن ئەوانەی کە نەخۆشیەکیان هەیە کاری گورچیلەکان لاواز دەکات. دکتۆر بەدەر لەوەی کە ئەم شتانە بەکار بێنین با خواردنێکی تەندروستمان هەبێ و پشوویەکی باشمان هەبێ کە پرسیارم لەسەر کرد بە دڵنیایی ئەو کاتە پێویستمان بەم بابەتە تەواوکەرانەش نابێت کە بتوانین بڵێین زیان بە جەستەمان ئەگەیەنێ. خواردن تا چەند کاریگەرییە و پشوویەکی باش تا چەند کاریگەری هەیە؟ لایەنە دەروونییەکەش تا چەند کاریگەری هەیە؟ بەڵێ. لایەنی دەروونی لێیەوە دەست پێ بکەین. لایەنی دەروونی بەڕاستی تەئسیر با بڵێین کاریگەری لەسەر هەموو بەشێکی لەش ئەبێت. بە تایبەتی ئێسکەکان کاریگەری ئەبێت. ئەویش بە چەند لە چەند ڕوویەکەوە لە دروستبوونی ئێسکەکانەوە لە تۆ لایەنی دەروونی و باش نەبێت ئەمڕۆ کە هەستایت تاقەتە ناوێت بچی وەرزش بکەیت وانە کە وەرزشیش نەکرد ئێسکەکان تەندروست نابن بەو شێوەی کە پێویستە خۆراک زۆر گرنگە بە تایبەتی ئەو ئەو خۆراکانەی کە پڕن لە کالیسیۆم لە ئاسن لەو پڕۆتینانە لە کۆلاجین کە پێویستە بۆ بنیادنانی ئێسکێکی پتەو. بە تایبەتی خواردن گرنگە ئیهتیمامی پێ برێ لە تەمەنی مناڵی و هەرزەکاریە. بەڕاستی ئەو ئێسکەی کە دروست ئەبێت تاوەکو تەمەنی 18 ساڵی هیچ تەعویزێ ناکرێتەوە دوایەوە. واتە گەر تۆ وەرزش نەکەی لە دە ساڵی بەرەو 18 ساڵی دوایەوە لە 18 ساڵی و دەست پێ بکەی باشە ئێسکەکانە بە ینی بەهێزە بن. دروست دەبن، بەڵام بە هیچ جۆرێ بەو شێوەیە دروست نابێت کە لە تەمەنی هەرزەکارییە بە پتەوی دروست بووبێت. بناغەکە لە وەختەوە بەڵێ بە دانرا دڵنیایی بەهێز. لەبەرئەوەی تەواو ئەبێ گەشەی ئێسک لە لە 18 ساڵی بە دواوە. ئەوەی کە ئەمێنێتەوە لە ئێسکا چالاکییەکانی ئێسکە، واتە خۆ تازەکردنەوەی ئێسکە، خۆ گونجاندنی ئێسکە لەگەڵ ئەو هێزانەی کە ئەچێتە سەری. باشە بچینە سەر کۆمەڵێک جوڵەی ڕۆژانە و مامەڵەی ڕۆژانەی خۆمان دکتۆر ئێمە ڕاهاتوین هەڵەسین لە خەو ڕاستەوخۆ ملمانە تەقێنین یاخو حەزەکەین پشتمان بتەقێنین پەلەکانمان بتەق ئەمانە هەمووی ئێسکی تیایە ئایا ئەمانە کارێکی باشە یاخو پەنجەکانمانە تەقێنین ئەمانە کارێکی باشە یاخو چۆن مامەڵە لەگەڵ جەستەی خۆمانا بکەین؟ زۆر تەواوە خۆی تەقاندنی جومگەکان یا تەقاندنی مل و پشت ئەتوانم بڵێم وەکو خویەک وایە زۆر توێژینەوەشی لەسەر کراوە خاستن تەقانی پەنجەکانی دەسوانە تقریبن کاریگەریی لاوەکی زۆر خراپ لەسەر جومگەکان دروست ناکات بەڵام وەکو خویەک وەکو ئەوانی پەنجە یان مل و ئەوانەش دکتۆر ئەمە لە هی پەنجەوە جارێ زۆر تەسیر ناکات زیاتر لە ڕووی فیزیۆلۆجیەوە لێگەدرێتەوە بەوەی کە pressure ێک هێزێک لە ناو جومگەکە دروست دەبێت بەهۆی گازی نایترۆجینەوە و لەم سەری جومگەکەوە دەڕوا بۆ ئەو سەر ئەو تەقانە شتێکی وا دروست ناکات لەسەر ئێسک کە داخورانی بە دواوە بێت بەڵام وەکو خویەک وایە ئەو کەسانە فێرێ بن. ئەڵێ زۆر جار بیتەقێنی توشی لەرزینمان ئەکات یاخود. تەقریبەن لەرزین لە ژێر کۆنترۆڵی دەمار سیستەمی دەماری لەشایە زۆر ڕەبتی بەوەوە نیە بەڵام من تەسەور ئەکەم ڕەبتێ بێت ئەو کەسانەی کە ئەسڵەن خۆیان دەست زۆرە تەقێنن. لەوانەیە نەوعێک لە ئەنزایەتیان هەبێ ئەو قەلەقیە ئەویشە ئەیلەرزێنێت لەرزینەکە و حەزکردنی تەقاندنەکە لەوانەیە شتێکی دەروونی بێت بەیەکەوە. کاکە خوویەکی خراپ نییە. نە خوویەکی خراپ نییە و لە هەموو دنیاش هەیە. بەڵام ئەوەی پشت و مل کە بە قایمی زۆر کارێکی خراپەکا بە تایبەتی مل. زۆر جار ئەو قورسیی لە ملا هەستی پێ ئەکرێت بەهۆی کەشەنگبوونێکی ماسولکەکانەوەیە یاخود بەهۆی داخزانێکی کەم لە دیسکەکانی ملەوە هەیە. بەهۆی هیلاککردنێکی زۆرەوە، بەهۆی دانانی مل بە شێوەیەکی هەڵە، دکتۆر خاسەن لە ئێستا کاتی خەوا. هەندێک کەس هەیە ئەڵێن کە بە شێوەیەکی زانستیانە ئەم کارە ئەنجامەیەن ملە تەقێنن بۆ نمونە جومگەکان ئەجوڵێنن ئەڵێ هاتۆتۆ شوێنی خۆی لە لای خۆمان جەڕاحی کوردیشمان هەیە دکتۆر ئەمانە لە ڕووی زانستیەوە نەک لە ڕووی ئەزموونەکانە باس نەکەین بەڵام لە ڕووی زانستیەوە تا چەند کارێکی دروستە یان هەڵەیە؟ خۆی بەڕاستی کاری chiropractors ئەمە پێیان ئەوترێ chiropractor لە هەموو جیهانا هەیە ئەتوانم بڵێم لایەنێکە لە ناو کاری طبیان نییە لە ناو زانستی پزیشکیان نییە لە دەرەوەی زانستی پزیشکی ئەوەی کە پێوترێت طبی بەدیل ڕێپێدراوە تا ڕێژەیەک بەڵام هەنێ جاریش بەڕاستی تووشی کاریگەری لاوەکیان ئەکات و مزافاتی خراپ دروست ئەکا. خەڵک کەڵەواسن و یانی لە تۆڕە کۆمەڵایەتیەکانا بڵاو بێتەوە دایانخەنە سەر قەنەفەیەک و پێچەوانەیان ئەکەنەوە من پێم وایە ئەمە هەنێ جار هەنێ جار کێشەی گەورە دروست ئەکا من نەخۆشم بینیوە بەهۆی ئەوانەوە تووشی کاریگەری لاوەکی زۆر گەورە بوو. تۆ یانی بۆ نمونە گەر باسی ئەو دیسکە بکەین کە لە بینی بڕبڕەکانە بڕبڕەکانی مل بێ بڕبڕەکانی پشت بێ ئەم دیسکە لە بینی ئێسکەکانایە و لە پشتیەوە دەمارەکان هەیە ئەگەر تۆ زەختێکی قایمی لێ بکەم دیسکە بێتە دەرەوە بە کار لە دەمارەکان ئەکات زۆر جار تا ڕێژەی پەککەوتنی لایەگە ڕات باشە من وەکو پرسیارێکی کۆتا پێم خۆش بوو باسێکی ئەو کەسانە بکەین کە بە ساڵا چوون ئیتر زۆر حەزەریان لەکەین دکتۆر لە نێو ماڵەکانان نەکەون چکاڵێ شتێک لێ بێ چانابیتەوە ئەمە هەیە لە ناو خۆمانە بەکارێنین یعنی ئێسکێک چکە تۆ لە بەرەوەی بە ساڵاچووی تەمەنت هەڵ بەرز بووەتەوە ئێسکەکانت لاواز بوون جومگەکانت لاواز بوون ئەگەر کەسێکمان هەبێت لە نێو ماڵەکانمانە چۆن ڕێنمایی بکەین لەوانەیە بە دانانی کورسییەک بەس لەبەرووی نەچەمێتەوە بۆ عەرز، بۆ نوێژکردنەکەشی ئەمە ڕێگەیەکی باش بێ. بۆ شێوازی جووڵەکانی ڕۆژانەی چۆن مامەڵەی لەگەڵ بکەین؟ خۆی بەساڵاچوون بەڕاستی لە هەموو بەشەکانی لەشەوە کاریگەریەکانی دەرەکەوێت و بۆ خۆی زانستی بەساڵاچووان لە ناو طوبا یانی با بڵێین پسپۆڕیی جیاوازە geriatrics geriatrics واتە زانستی بەساڵاچوان. لە هەناوییە، هەناوی بەساڵاچوان هەیە. لە ڕووی ئێسکیشەوە زۆر جار ئەو برینداریانە و ئەو شکاوانەی کە دروست دەبێت پزیشکی تایبەتی هەیە بۆ حاڵانە. بە تایبەتی ئەوان تووشی شکاوی دەوروپشتی حەوزە بن. حەوزە بن، بەڵێ. شکاوێکانی دەوروپشتی مەچەک و قۆڵە بن لەبەرئەوەی کەون و خۆیان ئەگرنەوە. وەکوو ڕێنمایی پێویستە ناو ماڵی ئەو جۆرە کەسانە تەخت بێت، قەراغی فەرش و ئەو ستێپانەی کە هەیە ئەو قادرمە کەمترین بەکاربێت لە ناو ماڵە وەکو گۆچان یاخۆ شتێک بەکاربێنێت ئیسنادی لەسەر بکات ئەو نەخۆشیانەی کە هەیانە کۆنترۆڵ بکرێت بە تایبەتی پارکینسن نەخۆشی پارکینسن لەرزین چونکە لەرزین هەر لەرزینەکە نییە، لەگەڵیا ڕەقبوونی ماسولکەکان و نەجوڵانی ماسولکەکانیشی لەگەڵایە. چاو زۆر گرنگە، ئەبێت ئەوانەی کە کێشەی چاویان هەیە زوو چارەسەر بکرێن، چونکە بینین کارەکاتە سەر شێوازی ڕۆشتن و کەوتن و شکاوەکانیان توش دەبێت. بەڕاستی لە بەساڵاچوانە ئەگەر ناو ماڵیان بۆ چاک بکرێت و هەنێک ڕێنماییان پێ بدرێت لە شێوازی هەڵسوکەوت و شێوازی چۆنێتی چوونە توالێت و چۆنێتی وەرزشی ڕۆژانەیان زۆر لە شکاوێکان ئەتوانین بڵێین ئەتوان ڕوونەدات. دکتۆر ئەگەر بە کورتی وەڵامی پرسیارەکەی منیش بێتەوە ئێستا بۆ نمونە هەوا ئەگەر ئیشەڵا خوای کرد و بەفر زیاوڕتر باری شەقامەکان لەوانەیە خز بێت ئەمانە لەوانەیە لەم کاتانەیە زۆر حاڵەتی کەوتن و شکان بوو با کەسەکان ئەڵێ ئەڵێ لەو کاتە جەستەم گەرم بوو ئاگام لە خۆم نەبوو هەستام بەسەری ڕۆشتم دواتر بینیومە بۆ نمونە قاچم ئاوساوە چووم وتویانە شکاوە قاچت ئەمانە لەم کاتانە باشترین ڕێنمایی چیە؟ بەڕاستی بەهۆی دەوام و بەهۆی کاری ڕۆژانەوە زۆربەی خەڵکەکان دەبێ بێنە دەرەوە. ڕاستە. ئەتوا بۆ دەوام خۆ ئیش ناوەستێت دەوام ناوەستێ بەڵام ئەو کەسانەی کە دەوامیان نییە لە ڕۆژی زۆر بەفر و زۆر بەستەڵەکە باشتر وایە چالاکیەکانیان کەم کەنەوە زۆر زەڕورەت نەبێت نەچنە شوێنێکەوە کە بەفری زۆر لێبێت نەچنە شوێنێکەوە کە خلیسکان و ئەوە ڕووبدا بەڵام وریاییش بەکار بێنن ئەگەر چوونە دەرەوە. لە شۆفێریایە هێواشترە بێت لێخوڕی جادەکە بەستوێتی، بەکارهێنانی ئەو شتانەی کە ئەبێتە هۆیەوەی کەمتر تووشی ڕووداوی هاتوچۆ ببیت، ڕێنمایەکانی هاتوچۆ جێبەجێ بکەیت، هەنێ جار دانانی زنجیر و یاخود نەڕۆشتن بۆ شوێنانەی کە بەستەڵەکی زۆری لێ. دکتۆر بەسەریەوە زۆریش ڕێ نەکەن باشتر نییە؟ بۆ نمونە کەسی وایە دنیا هاتوچۆکە ئینجا لە کۆتایشەوە لە بیرەکەوتە هەموو قاچێک شتێکی دراوە زیایە ئاخر. خراپە وانیە؟ جا ئێمە زۆر زۆر باشترین ئێستا سوپاس. خانمان مشکیلەیە دکتۆر لەم فەسڵەیا بەڵێ. ئەوان بەهۆی پێڵاوی بەرزەوە لەوانەیە ئەرێ تۆزێک بەخوا. گرفتەکەیان بۆ بڕوا زیاتر ناکەم لە ڕۆژی وا بوێرن لە پێی. بەوە دکتۆر نیە دەستەکانت ئێمە خۆش بێت. ناچار کردومانە. دەست زۆر خۆش زۆر سپاس زۆر بۆ سپاس بەڕێزت. زۆر دەستەکانت سپاس خۆش بۆ بە بێت هیوای ئێوە. سپاس بۆ تۆ. تەندروستی بۆ سەرجەم بینەرانیشمان لەم زۆر زۆر ڕۆژانە سپاس. زۆر ئاگاتان لە سپاس بۆ خۆتان ئێوەش بێت. سپاس.